لەناو یەهودیەکانە ژن و پیاوێک زینایان کرد، هێنایان بۆ لای ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم بۆی حوکمیان کە. هاتووشە لە هەندێ سەبەبی نزولی ترە کە یەکێک ئەکوژرێ لە یەهودیەکان، ئەم حوکمانە ئەهێنن بۆ لای ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم حوکم بکا لە نێوانیانە، چونکە یەهود لەسەری فەرض کراوە لە تەوراتە کە لە هەر جێگایەکا بوو هەر کەسێ حوکمی کرد بڕوا حوکمی تەوراتەکە ئەو تەتبیقی کا بەسەریان. یەعنی ئێستا رسول اللە حوکمی مەدینە ئەکا، جوولەکەکان ئەبوایە بڕۆشتنایە بۆ لای رسول اللە صلی اللە علیە وسلم حوکمی تەوراتەکەش ئەو تەتبیقی کا بەسەریانا، بۆیان نەبوو خۆیان حەد تەتبیق کەن. ئەوەی ئەچن بۆ لای، کاتێک کە ئەچن بۆ لای ئەڵێن ئەم دوانە زینایان کردووە، هاتووین حوکمی خۆیان بەسەرا تەتبیق کەین. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی لە تەوراتا چییە با تەتبیقی کەم. ئەڵێن لە تەوراتا بریتیە لەوەی کە دەموچاوی ڕەشکەین بیگێڕین بە ناو شارە و جەڵدی کەین. ڕسول الله صلی الله علیه و سلم فەرمێ من لە ئەڵڵاوە پێم گەشتووە وانیە، ئەبێ ڕەجم کرێن، مادام زەواجیان کردووە ئەبێ ڕەجم کرێن. طبعا ژن و پیاوەکە زەواجیان کردووە ئەنجا زینایان کردووە. ئەڵێن نا شتی وانیە. ئەڵێ دەبڕۆن تەورات بێن با بیخوێنینەوە. تەورات ئەیەنن ئەڵێن حیبڕەکەی یەهود کە ناوی فینحاسە پەنجەی ئەخاتە سەر ئەو ئایەتەی کە ئەو بەشەی کە باسی ڕەجمەکە، ڕەجمەکە ئەگۆڕێ بە فەضح کە ئەیخوێنێتەوە. ئەگەر دوو کەس زینایان کرد ڕەجمیان ڕەجم خۆی ڕەجمیان کەن، ئەوە ئەڵێ نا فەضحیان کەن. فەضح بریتیە لەوەی دەموچاوی ڕەش کەیت و جەڵدەکەی لێ بەی. ئاوا تەفسیری ئەکەن. عەبدوڵڵای کوڕی سەلام لێ ئەبێ. کە خۆی پێشتر حیبری یەهودی بووە ئیمانی هێناوە هەڵەسێتەوە بە کابرا ئەڵێ پەنجەو لابە، پێی لابا و تەوراتەکە بە جوانی خوێنێتەوە کە ڕەجمە. ئەم بەشەی ئایەتەکە بۆیان دابەزی. باشە ئیتر ئەوەیە ڕسول الله صلی الله علیه و سلم حوکمی ڕەجمەکەیان لەسەر تەتبیق کا. بە سەیری یەهود کە چۆن دینی الله گۆڕێ. باشە سماعون لقوم آخرین، ئەمە ئەمانە چوون بۆ لای کۆمەڵێ لە حیبڕەکانی خۆیان وتیان ئەگەر ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم ڕازی بوو بەو حوکمەی کە خۆتانتانەوێ با جێبەجێی کا بۆتان، ڕازنی بوو ڕازی نەبوو ئاگادار بن فاحذروا دوور کەونەوە لێی. باشە ئەمڕۆ چەند کەس وای لێ هاتووە توخوا 500 مەلاکە بۆ پرسیارێ بەس بۆی حوکمێکی دەستکەوێ بە ئارەزووی خۆی بێ. بەس بۆ جاری وا هەیە یە بۆ لای من خۆم زۆر ئەوەم لێ قەوماوە هاتووە پرسیاری شتێکی لێ ئەکا جوابی یەتەوە بایەتێ هەمان پرسیارە لێ کاتەوە دوو شتی لێ گۆڕێ ئەویشی جواب یەتەوە هەمان پرسیارە لێ کاتەوە دوو شتیکەی لێ گۆڕێ حتا هەر لێ گۆڕێ هەر لێ گۆڕێ تا بەدڵی خۆی بێ. والله ئەوە جوولەکە مەذهەبە، واللهی لە جوولەکە پیسترە. وەڵاهی دوێنێ دانیشتبووم دانەیەک گرتمی 20 دەقە هەر ئەو شتەی وتەوە شتی لێ گۆڕی. وتم لەو ئایەتە زیاترە پێ ناڵێم. وتم تۆ ئەتوانی مەسئەلەکە بگۆڕی من ناتوانم ئایەتەکە بگۆڕم. ئەوە حوکمی خوایەتیە. هەر وەکو جوولەکە هاتبوو ئیلا ئیزە بۆی بگۆڕی. دینەکەی بۆ بگۆڕی بەو شێوەیە. تا لە ئاخیر و ئاخر مەلا فڵان و مەلا فڵان وتم بڕۆ بە قسەی بکە. پرسیاری ساغ نەماوە کە لێتەکەن. واللە ڕۆژی وا هەیە 100 پرسیارم لێکرێ پێنجی ساغ نییە. بتوانی بڵێی حەرام هەیە حەڵاڵە نازانی چی پێ بڵێی بە 200 شێوەیەکەوە ناوی سەر لە تۆ شتێکەیە نازانی چۆن دینەکەی فێرکەی هەرچی معاملاتیانە هەمووی شوبهەیە هەمووی متشابهە. ئێ باشە الله جل جلاله حرامی کردو نزیکی متشابه کەوی. رسول الله صلی الله علیه و فەرمی الحلال بین والحرام بین وبینهما متشابهات. حەڵاڵ ڕوونە حەرام ڕوونە لە نێوانیانە کۆمەڵە شتێ متشابهە. فەرمێ فمن اتقى الشبهات فقد استبرأ لعرضه ودينه. ئەوەی خۆی لە شتەکانە پارێزێ کە گوماناویە ئەوە دین و ناموسی سەلامەتە بێ. ئێ تۆ بۆ هەر لە دەوری ئەوانەی؟ یەعنی ئەتەوێ دین و ناموسی سەلامەت نەبێ تیاچی؟ بۆ هەر لە دەوری ئەوانەی؟ نمونە ئەهێنێتەوە بەچی؟ مەلیکێک پاوەنێکی هەیە سنووری بۆ کێشاوە تۆ نابێ بچیتە ناو پاوەنەکە و لە دەوری سنوورەکەیەوە بسوڕێیتەوە ئیگنا هەر ئەکەویتە ناوی کە کەوتی ناوی عقوبەی مەلیکەکە ئەتگرێتەوە. حەدیثەکە ڕوونە ئیمامی ئەحمەد دەفەرمێ ئەم حەدیثە سێیەکی ئیسلامە. حەڵاڵ ڕوونە و حەرام ڕوونە و نێوانیان متشابهە تۆ دوورکەوەرەوە لە متشابه. ئەمڕۆ نا ئەم هەر هەموو پرسیارەکانیان لەبارەی ئەوەوە ئەڕوا یەعنی نەوبینی مەسئەلەیەکە بۆ بێنێ بتوانی بڵێ حەڵاڵە یا حەرامە هەمووی متشابه. جا کە جوابیش یەیتەوە بۆی ڕوونەکەیتەوە ئەڕوا مەسەلەیەکی تری پێ ئەکا بابەتێکی تری لێ ئەگۆڕێ. ئێستا من چیو لێ بکەم؟ تۆ هەر بیگۆڕی و حوکمەکە بە من بگۆڕی، تۆ هەر بیگۆڕی و حوکمەکە بە من بگۆڕی، چۆن شتی وا بێ؟ ئەم کەی دینداریە؟ ئەی جوولەکە وا بووە هاو بەلای ڕەسوڵ اللە صلی اللە علیە و سلم ئەو جۆرە پرسیارانەی هەبوو. شتی ئەگۆڕی، دەستکاری شتی ئەکرد، بەس بۆی حوکمەکە بگۆڕێ. بۆچی؟ لە بەرژەوەندی خۆی. ئەنجا دوایش بڕوا چی؟ ها زۆربەیە زۆر بۆ مسەیتری مۆبایلەکەشی دەرەکا بەس تخوا وەڵاهی باوەڕم پێ ناکەن با دەنگەکەشی تەسجیل کەم. چەند کەس هاتووە وای وتووە. یا ئادەی بە voice ە بینێرە بۆ فڵانە کەس بۆم. مناقەشەی لەگەڵ کردووە دیارە دۆڕاوە لەگەڵ یا ئەیەوێ بە من خۆی سەرخا. بابەتە گۆڕێ. عەیبە. من ئەو جۆرە کەسانە کە یەن بۆ لام یەکسەر بۆ یەهودیانێنە بەرچاوم کە لەو ئاەتەیە باسی کرد. باشە یان بۆ مەسئەلەی دیە هی خوێن ئەویشە گۆڕن. ئەمە بە قەراری کێش ئاغاکانیان ئەگەر ئاوای وت ئەوە باشە ڕاستەکە ئەگەر وای نەوت ئەوە ڕاست ناکە إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوا فاحذروا. ئەوە حاڵی زۆربەی خەڵک ئەوە کەوتووەتە فیتنەوە ئەوە کەوتووەتە فیتنەوە و ڕزگاریشی نابێ. باشە بۆ کەوتووەتە فیتنەوە؟ خۆی ویستوێتی خۆی بە دوای فیتنەوە ڕۆ بووە. بۆیە فەرمی ومن يريد الله فتنته فلن تملك له من الله شيئا. ئەوەی اللە جل جلاله ئیرادەی خەیری پێی نەبێت تێیگەیەنێ لە دینەکەی کەواتە ئیرادەی شەڕی پێیەتی ئەکەوێتە ناو فیتنەوە لەبەرەوەی خۆی لە ئەساسەوە تاالبی فیتنە و شەڕ و اللە جل جلاله عیلمی موسبەقی هەیە پێی کە ئەمە تاالبی فیتنە و شەڕارە بێ بچێتە ناو فیتنە و شەڕەکەی و دواتر قڵب بێتەوە بۆ ناو جەهەنەم. فلما زاغوا ازاغ الله قلوبهم. الله جل جلاله باسی ئەو دەکا کە دڵیان لایدا کە خۆیان لایاندا لە ڕێنماییەکانی الله جل جلاله کە لە تەوراتە هاتبوو. ازاغ الله قلوبهم دڵیشیانی لادا الله جل جلاله.